بەڵێ دەچمە سلەیمانی بۆ لای هاوکارم گۆران. گۆران بەیانیت باشی ڕۆژێک خۆش بۆ تۆ. گۆران هەواڵ و زانیاریەکان و ڕەوشی کەشوها بگێزەرەوە بۆ بینەرانی کێنێن. بینەرانی کێنێنیش باش هەودا منەمەوێت لەوە دەست بێتم وا بڕیارە ئەم ڕۆڤدێکی باڵای وەزارەتی پێشمەرگە سەردانی ناوەندی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان کە لە سلێمانی بۆ ئەوەی کە میکانیزمێکی گونجاو بدۆزنەوە بۆ ئەوەی کە ناوی سەرجەم پێشمەرگەکان بە لە سیستمی بایۆمەتریدا تۆمار بکرێت ئەمە یەک و هەروەها وەک خۆمانزانی لە دومانجی ڕابردوو ژمارێک زۆر لە وڵاتیانی هەرمی کوردستان ناوی خۆیان تۆمار کرد بۆ ئەنجامدانی فەریزەی حەج و ئەم ڕۆشوا بڕیارە لەلایەن بەڕێوەبەرایەتی حەج و ئەمرەی سلێمانییەوە ناوی سەرجەم ئەو کەسانە ڕاگەیەنجێ کە ناوی خۆیان تۆمار کردووە کە ژمارەیان 86480 کەسە وەکو خۆشمان نەزانین هەر هاوڵاتی یەک بڕی 50000 دیناری لێوەش جیابوو لە بەرامبەر ناو نووسینەکەی کە گوی گشتی ئەو پارەشش ئەکاتە 320,900,000 و وا بڕیارشە ئەمڕۆ لە دوای نیوەڕۆەوە هەر هاوڵاتیە کە ناوی خۆی تۆمار کردووە سەردانی بەڕێبەرایەتی گشتی حەج و عومرە بکات و لەوێ سیدیەکی بنێ کە ئاخۆ ئایا ناوی هاتۆتەوە یان نا. دیارە ئەم دڵنیاکردنەوەی بۆ ئەوە ئەگەڕێتەوە وەکو بەرپرسانی بەڕێبەرایەتی گشتی حەج و عومرەی سلێمانی ئاماژەی پێیەکەن ئەیانەوێت کە دڵنیا بنەوە لەوەی کە هەموو کەسانی کە ناوی بە شێوەیەکی دروست تیر و پشک بکرێت بۆ هەڵبژاردنی ناوی ئەو کەسانەی کە بەژارە بنە بە جێنانی فەرزەی حەجیان ئەمەو و سەبارەت بە کەش و هەواش وا بڕیار وەکو پێشبینی کرابوو ئەمڕۆ ئەبواە لەسەر لە بەیانیەوە بارانبارین دەست پێ بکە شەپۆلێکی بارانبارین لە ناو شارەکان و لە ناو شاخاوەکانیش بەفر ببارێ بەڵام لە ئێستا تەنانەت لە ئاسمانی سلێمانی پەڵەپەڵە هەور بەدی ئەکرێت و ئەگەرنا بەگشتی خۆرە وا پێشبینی ئەکرێت لە دوای ئێوارەوە ببێتە هەوری تەواو لە درنگانی شەویشە بارانبارین دەست پێ بکات بەڵام هەندا پێشبینی یارەکانی شاری سلێمانی بوو.